بەشێک لە هاوڵاتیانی هەولێر ڕایدەگەیەنێن دەبێت هەڵبژاردنەکانی پەرلەمان و سەرۆکایەتی هەرێم لە کاتی خۆیدا بەڕێوەبچنەوە نابێت بە هیچ بەیانوێک هەڵبژاردن دوا بخرێت. دەشڵێن دەبێت کۆمیسیۆن هەموو هەوڵێک بخاتە گەڕ بۆ ئەوەی هەڵبژاردنەکان دوور لە دەستی ئوردان و هەر ساختەکاریەک بەڕێوەبچن. ئەزمان لێ ئەوەش بکرێتەوە هەڵبژاردنە بەرکوم هەوشتان سابتن مەعاش بدرێتەوە. شێتان موچە نەدرێتەوە خەرێک پارەی نەبێشتی بخڕی بەڕاستی. ئەوەی هەشی بیانی زارێ ناوێری شتەقی بکڕیتن پارەی هەیە بی لەماری ناوێری شتەقی بکڕیت بڵی گلێن چ یازدە هەلبژێدرێ و هەلبژاردن ئەنجام درێ شتێکی باشە هەموو زۆر کەسی شێ لەگەر هەلبژاردندایە هەلبژاردن شتێکی باشە سەرۆکایەتی هەرێمبی چ ئەوی دیبی هیچ فەرقی نییە یعنی باش هەردووش بێک و هەلبژێدرێ ڕۆژێکی باشە لەبەرەوەی خەڵککە یعنی ئتمەنایەوەیەکە لە هەلبژاردنەکە هەلبژاردنشی دیموکراتی بی خلق دنج خوی به هوشی خوی بده با کیف خوی بده لبو سروکایتی لبو پارلمان کمیسیونی بالا دبی هر بستی پیش تن سر پیش ده نه کم زنی بزنه چه ما چه مردیا و هنی مردیا نه انتخابات او تزویر نکه تزویر بکره و انتخابات فشل دنیو توی بره ما نکن زید اش از ما نیش تی باشته بکن پی کویش بکن بالکو باشته لگر ریکه اون دوای هر بزن دین است عکومنیا است پارلمان اندام مثلا نبته وزیره همش تکن از مالی هەمش پێکەوە بن بەڕاستی وانی کورد هەرچی پارتیەشێتیە گۆڕان هەر هەمووی ئەزمان لێیە پێکەوە بن لاەن ئیسلامیەکان ینی بەڕاستی کەس پێی خۆشنی هەریەکە و لە مالی خۆی دانشی قسەی بلا بەلا بکا وای گوت ئەو وای گوت ئەزمان لێیە پێکەوە برایەکەم مەڵاوی ژوا دەڕوایانی ئێرە بە جێدێ لە بێزارە بەڕاستی لەبێ بازاڕی ینی بێزارە چ دەکا بۆ هەندەرە بۆ ئەوروپا چی بکە ینی دلی بێرە خۆش نییە دلی بە چ خۆش بێ